گفتوگوکین لسریک اگلو خلاتانه ای که بگمان سالانه بخشیده کسایتیه که لبواری هونه را خزمتی کرد بید با امسالیش یکی اگلو خلاتانه ای که ویش خلاتی خوره با خوشحالیه و بخشایی که لکسایتی دیارکارینه و دنیا گرانی و موزیکی و بطبتیش نه و دنیا مقاماتی کردی اویش هونه من شکر خیاتا. لا مراسمێکی شایستەدا کە لە کفری بەرەوچوو خراوی هاوکاری ئەڵمانی خەڵاتی خۆری ئاڵتونی بە هونەرمەندی مەقامبێژی کورد شکور خەیات بەخشی بەخشینی خەڵاتی ڕێزێنان بۆ هونەرمەندە لە پای 70 ساڵ بەخشش و خزمەتکردنێتی لە بواری هونەر و مەقاماتی کوردی و ناوچەی گەرمیان بەتایبەتی خەڵاتی خۆر خەڵاتێکی زێڕینە و ساڵانە لەلایەن مامپۆڵاو شێرزاد مامۆستاعەلی بە هەمانگی ڕێکخراوی هاوکاری ئەڵمانی بە کەسایەتێکی هونەری سەرئاستی کوردستان دەبەخشێت. خۆر خەڵاتێکی ئاڵتونیە بە من بەخشرا لە شاری کفری خۆشەویست بە هەمانگی ڕێکخراوی ئەڵمانی بە من بەخشرا لە ڕێوەرەسمێکی زۆر شایستە لە هاتن بەرەو پیریم گوڵباران و بڵێن مرور سەیارەی مرور خەڵکێکی جەماوەرێکی زۆر پێشوازیان لە من کرد لە شاری کفری تا گەیمانە بەردەم هۆڵ لە بەردەم هۆڵ دوو ڕیز ئێستا بوون ڕیزێکیان پیاو بوو ڕیزێکیان ئافرەت بوو کچ بوون گوڵیان بەدەستەوە بوو منیان گوڵباران کرد هەتا چووینە هۆڵەکە ئەیتر لە هۆڵەکە دەستکرا بە ڕێوەڕەسمی وتار و ئەمانە لە شاری کفری خۆشەویست